جاریکی کە سلاو بینەرانی خۆشەی سینە تیڤی و پرۆگرامی ڤین ژنوژیان لەگەڵ بەڕێز قوبا تاڵەبانی ستاندێکمان ئامادە کردووە. ئەومان هێناوەتە سەر ئەم ستاندە. زۆر وەستیان کرد باسی خواردن دروستکردن. هەر سەرنجی بیرانان ڕاکێشم ئەگەر هاوکارانم ئامادە بن. دووسێ وێنەی خواردنەکانی بەڕێز دروستت کردووە بە دەستم گەیشتووە. ئەو وێنانە پیشان بدەن. وتیانم خواردنانە بەڕێز کاقوبا دروستی کردووە. وەڵاوتمە ببینین ڕاستەوخۆ. اینجا اگر استا شتێکی زۆر ئاسان ستیک. ئەمە چ خواردنەکە کا خوبات؟ ئەمە لە برنجە چێ؟ بەڵام برنج نییە. من هەستم کرد لە ناوی دۆڵما چوو ئەو ناوی دۆڵمە. چکرێمە بەعجار ڕێژی مەکەین و نامانەوە زۆر برنج بخۆین قڕنابیتە. قڕنابیتە ئیهاڕین و تێکەڵاو یەکەین لەگەڵ هەندێک سەوزەبات و شتیە وەکو برنجی سینی لێت. باشە. هەست ناکەی کە برنج نییە شتێکی خۆشە. دەستخۆش. ئەمەیان؟ ئەمە بڵین چی پێڵێن وەکو شانی گۆشتی گایە بە ڕۆست ناو فڕنا شتیشی فێوێ بینەرانی خۆشەویست من هاتا ئێستا نازانم سۆز دروستکەم. ئەمە یەکێک لەوانەیە کە شانازیم پێوە کرد ئەمەیان. ئەمەیان زۆر تایبەتیشە. ئەمەش گۆشتی گوێرەکەیە هەروەها برشاوە بە خەردەل خەردەلمان لەیاوە. خۆت کردووتە یان کردو خۆت کردو مناوە هەمووی کاتە زانیاریەکان دروستە. بڵێ ئێستا لێرە گۆشتمان دەستان کەوت. وەڵاهی ئیتر شتی خراپ نییە دەستمانۆشتیە لە سۆسی کاری ئەمەیان دەستخۆش. وەڵایی زۆر لە شێفێکی لێ هاتووەچی جاقەتیش برسی نامێنی. هەر زۆر باشە هەموو شتێکە خوا ئەو کەسی هەموو شتێک خواقەت برسی نابێ. بەڵام ئەوەی زۆر باشە بە تایبەت پیاوانی ئێمە هێلکە ڕۆن و تەماتە و ڕۆنەزانن دروستکەن ئەو خواردە تەرتیباتانە دروستەکەی اینجا کەس ڕۆن و هێزگاخواوە هێلکە ڕۆن ناخۆن ڕۆن و هێلکەکە تاوەکە نیوەی پڕەکەن لە ڕۆن هێلکێکی بچووکی تێەکەن ڕاستە. اینجا ئێستا ئەو چاوەماندا گیرساوە بڵێ هاوکارانم هەندێک ئەشیای تری پێویستیش هەیە تازە ئەگا دەستان خۆش بێ هەر بژین ئەمانش سەوزەواتن وازانم ڕەنگە پێویستت پێی بێ جلەکانی شمان بنێ جل هەیە کاقوبات حەزەکەی بە جلوبەرگی خۆت یعنی خوانە کاگەر پرژە و مرژەی پێکەوێ ئاسایی ئەگەرنا دەستخۆش نا ئێمە ئامادەمان کردووە وتمان ڕەنگە کڵاوەکەمان ناوێ خەینا ئەمە هەیە؟ ئەوە شێ دەستخۆش ئەمە بۆ ئێوە ئێستا کاقوبات بۆ ئەشیانەی کە لە بەردەمانە بەڕاستی لە وێنەکانەوە هەستمان کرد ڕەنگە ئەمانەی پێویست بێت ئەمە تاوەکەمانە ئەوەش دەیتە تاوەی ستێکیشە جەنا بدەی خۆی بۆ تۆی لێنم ئەی هاوار نەو ژەمە شاهانەیە جێگری سەرۆکی حکوومەت خواردنە بۆ ئامادەکە کێ خوایاوێتی دەستەکانە خۆش بێ بێگومان هەر یەکی تۆزێکی لێ خۆی تۆزێکی لێ خۆی بەلێ بەڵام سوپرایزەکەمان تەنها ئەوە نییە کە بەڕێز کاقوبات خواردن ئاماداکە یەکێک لە ستایلەکانی بەرنامەیەکمان هەیە خۆشتم پرسیارت لێکەین پرسیارەکانمان نامانەیە وەڵامەکانی دبلۆماسی بێ چونکە سنوورداریەکەین وەڵامەکانی لەسەر هەر پرسیارێک عقوبەی هەیە ئێوە هەمیشە حەسان لە ئەوانەیە سزا و پاداش جا عقوبەکانمان چییە کاڵک کە ئەو میوەیە بەڕێز کاقوبات حەز ناکابی خوا عقوبەی کشمانەوەیە لیمۆی فرێشی ترش ترش ئامادەکراوە ئەگەر وەڵامی پرسیارەکەت دایەوە ئەوە نایخۆی ئەگەر وەڵامی پرسیارەکەت نایایەوە مەجبوری بۆ هەر وەڵامێک چ سزایەک دانەین ئەو سزایە وەربگری لە کاتی چێشت لێنانەکەی هەن دوای یان پێشی یان کەی بەڕێزت سەرقاڵی خواردنەکە بە لە بەرکاتی پرۆگرامەکە و من پرسیارەکانی خۆمەکەم کاتە فەرموو ئێوە دەست پێ بکەن یەکەم جار ئەو گۆشتەمان هەیە بەو شێوەیە تاخوات وەکو شێفێک پێشکەشی کە بۆ یەکێک فێڵێ ئەمە گۆشتی ستەیکە لە حەبلە لە پشتی گۆشتەکەی ئەچێت یەکێک لە بەشە ناسکەکەی گۆشتە بۆیە چەوری کەمە ئابینی سوورە سوور ئەو بینی نییە ئەوانەی کە ئاگایان لە خۆیانە ئەتوانن ئەمە بخۆن و زۆر هەست نەکەن کە شتێکی زۆر خراپە خۆن ئەمە بەس کاتە بە هیچ شێوەیەک چەوریتیانە کەمە هەیەتی بەڵام کەمە لە چاو شتێکی ترانجە هەست بە شتی تیژە یان نا
من سرم بيوين يا بخارنيتي اري والله يعني حزل ليتي بلا باش خوش يعني اتواني زور تيجي شيكي كي حزله تيجينا كهمو بلين من بوي زور تيجي كبت انا بخوم زور باشا ايه اسا بريز السرقالي خوارنكي تاوكت بو خمسر تاوكا كاخوبات دتواني وكو شاغدك پیملی چی دوکم؟ ولی دل به عزم با مطبخ خوشتی و زور عزم. زیت بود تکم؟ زیت. اری ولله اگر عزت نبی. نه بستر چاو کم زور. خوش به. ستیک لبروی. تا وکشی باشه و عزم پیش بذار. هبی باشه عیبی نیه. پیش بذار نکام. باشه. ام پرسیاری که عرستی برستی کم. اگر ولام دینوا، آوا خیر علی خیر. اگر ولامیش دینوا آوا سه. پرداخ عالی مودا خواهی. سه پرداخ. اره والله. بس پریشه یعنی. اه. پرسیاره کم آواه. اگر کابینه دهاتوی حکومت هریمی کردستان تنها سروکی حکومتی هبه. اه. برایت یعنی چیروان بارزانی دتوانه باشتر برای وی ببات. من. تو. بله. ظلم. بوده که که وقت. هیچ خون با ولاما حاضر نکرد و سکرت از اکی پیچه و ابرو پیستم بپرسیاری تربه. اینجا و برد مایا نمبر دو. برد تو آنی. یعنی نه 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 خوی. نه خون. حتی که بی خوی آزاد. نه ولاد. نه ولاد. بس احتمال پیم. باشه. پرسیاری دوام هر. بوده. حاضر لیه گوشت که باش ببرجی کم ببرجی مام نواندی به ناو. مام نواند به. بازوریش سور نبی ولاد حاضر خونی ناو گوشت نکم بی خوم. آنهاش هموی زنیاری بینرانی خوشی سعیدار بن گوشت که زور ببرجه کم ببرجه زور برجندنی خرابه و نیا که خوبات نه ولله خراب نیه بس جیره به جیره نه خوشه به نه الان گوشت که حالیتی نامنی زور نه عیبی نیه بس چیه به بکو چرمیله باشه من آنها هیچی باورد نکم خود هموی که من از همه چی لب کم باشه دوای دیزاینی کی دوای بهش تکی لب کی نگاره تنم تمات که قد دست براو دست سوتا ولا كاتي خوارنا والله پنجم خريبو سري پنجكم لب كم وجارك انا كادي والله باشا پرسياري ام جارم ديت سي پرداخ يان چوار پرداخ يگنا يگنا دي دي خاطرنيا سي لنا وصر كردكان يا سي كيتي كان يان لهم يان شياوترن بو اوي ببن سكرتيري كيتي تو به سلامتی بگرم و بسلیمانی؟ اره والله ایشالله کامیان شاوترن؟ بله و اوی ببن به سکرتری یکیتی اگر توی والام نده توانی سپرداخ آوی لیمو بخوا بخوا لیمو کم بنه خوی ما باشتر بو والام با توانی لیمو ازهری زور کم تره بله و شرایی که توشیه بمدوی بینه رانی خوشویز با زنیاری کاتی گرتو لتلفونکه اونده والله لا چوشتی تیانی برنامه که من چیا؟ والله الان اگر والله نی پرسیاره که یه او ابی من بی خوما و بدل ما بدل ما ما عدالتی اجتماعی لی رو دست بیکا آخر ویتم بابا شی توب کن و ایش تان تنها خسته نه نه چای پر ولع آو ولع و تم کاملی می ترش آو بکرند. خوردن کمان اسا باجوره خریک آماده بله کاوچک هی بله نه ولع کاوچک نیه کاوچک مان بنه کاوچک چه تان لیتر مان بنه نه نه شتک با آو ابی حالی گرفت نه می هر خیلی کم بکاره هنم کاوچک زور بچوک کاوچک مان بنه به زحمت لبروی مطبخی ولعستی مطبخ نیه استاند آماده مان کردوات بونی خوردن که خوشه درچینا لای پرسیاری ام جارمان که قباد آمده جان فرمو جا حزد لیه کالک بخوی یا حزد لیه لیموکه بخوی بخوا نازانم بلان عادتا یعنی ببوره اید گن بس پیوان نتوانن لی یک وقتا دوشت بکن اما یکی که فرق گورکانی بینی یعنی تو بلای پرسیاری لیه نکم حتا خوارده که دامده که والا اما توانی خواردن که این تلفون که تلفون کن اوتوب کن نالکه دن تو رو ایتا حموی تن بکن بس آفرم آفرت آفرین آفرت چپلا چپلا یک باشه پرسیاره کم با کامیانه کالک کالک ما ایدهش
كم سياسات مداري باشوري كردستان هي كيسال جيان دايو تمنى ذكر لنا حزبكي توب واي واو منامه كلنا حزبكي من بوايا واتا لنا يكيتين اجتماعي كردستان بوايا جماعة خالك يا كمباري يا هرمتين بن جماعة نا يا هرمتي والله ما يثو أري والله حزمة كرت كأكبر هم لنا وحزمة كمان بوايا كأكبر براسي سباسي كي بيبانتا كم لبريوتا كالا كالا كم حزمة يعني بو من كيشنم أخونا كليوا بشتكي بو بينك حزي لينا بي جارستا كشمع ليا داس خوش پرسیارەکانی ترم هەڵدەگرم بەدەم خواردن ئامادەکردنەوانێ هاوکاری خۆشەویستم سۆران راپۆرتێکی شەقامی ئامادەکردووە پرسیاری هاونیشتیمانیان بزانین هاونیشتیمانیان چی ڕووبەڕووی بەڕێز قوبا تالەبانیەکەنەوە فەرمون سلاوتان لەبێ خۆشەویستانم کاتەوە باش هەرێستا لە شارە جوانەکەی سلێمانین هاتوون پرسیار لە هاوڵاتیان دەکەین بزانین چ پرسیارێک ئاراستەی جێگری سەرۆکی حکوومەت دەکەن بەڕێز قوبا تالەبانی جێگری سەرۆکی حکوومەت لە پرۆگرامی ئەڤین ژونژیانە میوانە بەڕێز قوبا تالەبانێ پامی چیت هەیە بۆی چی بۆ گەنجی ئەم وڵاتاکە ئەوەی کە تەخەڕوجی کردووە چیان بۆ ئەکا کە دابمەزن هەمووی گلەیی هەیە بەم ڕۆژگا لەسەر فەیسبوک لە تۆڕە کۆمەڵایەتیەکان هەمووی گلەیی هەیە بۆ نەماڵەوە یانی مۆزەفی کارمەندی سکون لەخوا بزیابێ لەخوا بزیابێ کارمەندی تەندروستی متاعین بووم بەڵام زۆر گەنجی کە هەیە بەڕاستی کە شەهادەی بەرزی هەیە و ترۆزی ئەفرۆشە ڕێزم هەیە بۆیان قوبات معاشەکەی عیشەش ساکن نیو معاشە دارم یوادارم معاشە گۆتەکە نەهێڵێ چاوێک بخشێنن بەو هەڵانەی کە هەیانە هەتاوەکو ئێستا هیچ چارەسەرێک نەکراوە هەتاوەکو ئێستا میلەت ئەناڵێنێت بەدەست برسێتی بەدەست نەبوونیەوە بەڕاستی زۆری خایان خۆی بخاتە جێ یەکێک کە بەو شێوەیە ئیشەکات موچەی نییە مناڵەکەی بێشیرە بێنانە وەڵای من یەک شتی پێڕاگەێنم ئەگەر پێ بکرێت یەک هەفتە بتوانێت وەکو خەڵکیی ئاسایی بێتە ناو خەڵکەوە بزانێ حاڵ و گوزارانی ئەو خەڵکە چۆنە تێ پرسیاری چی لێ بکەی داهاتی ماگانەی چەندە نایمی من چییە ئەڵا داوای لە یەکەم تۆزە شەفافێتی دیابکە لەو نەوتە ماشەڵیان لێبێ خۆ جیفانی خۆیان پڕ کردو جیفانی ئەم خەڵکەش داماوەشی زیانی مەلاشێکی زیە بە کرێکاری پەیامان کردووە سەیری کەم ئێستا بزانم چەندت حالیان پارە پێ چاڵ لە پارەی کرێکاری من لە خزمەتتا خوانەی بڕێ خوانەی بڕە قەناعەت پێیەتی وەڵا بە کرێکاری پێیان گورە لە خوا بەزیابە ئێستا باشیانی کاخوبار ئێستا راپۆرتا بینی ئێ بابی بینێ ئێ کۆشکەکەت پێشکەشکە خانوویەکەت پێشکەشکە تۆ ناتەوێ بەڕەنجی خۆم نەبێ نابەخوا نامێ یانی بە هەدیە ناتەوێ ناوەڵا پاری من و توی دوو پیای فەقیرە پایکرو ئەی بە چی کۆشکی کڕێ و کۆشکە بای سەد دەفتەرە باشە ئێستا نەڕێ بڵێ خۆزگە وتبام دەمهەوێ وەڵاهی نەک کۆشکە کاقوبات دڵی گەورێ بەخوا داتێ بڵە دەمهەوێ دەداتێ تۆی چۆ لە برای خۆگرە وەری گرۆبی دە بە من کاکە لە منەوە بیرۆزی تۆ بێ نەدەی نەیدای بە من تۆ کلیلەکەی وەرگرە وعد وعد خوا بیدێ کاقوبات گۆرە بە قوربان بووم گۆرە بابا تۆ بای شێکی سیوە لە خەونی شابوونی نییە گۆرە بە خەونی شەر خۆشە تۆ زۆر سەیدی وەڵای بە خەون زۆر وەڵای بە خەون بێ زۆر دڵخۆش بی خوا خێری خەون بنووسێ مجارەڵێم کاقوبات یوادارەوەش لێ بۆ کاک سۆران بێت بەڕێز قوبا تالەبانیە ناسی چیە ئەی کە پاری زۆرە پاری زۆرە لە چی ئازانی ئەزان لە چی ئەزانی حەزەکەی هەندێک لەو پارانت بداتە ئەم من لێ دیارە حەزەکەی هەندێک لەو پارانت بداتە چی پێ بکڕی مەقام جلی پێ بکڕی بڵێ کاقوبات هەندێک لەو پارانە بەڕێکە یەک دەخە ڕاوەستە با دوو دیناری پێیاکە ئێ هەندێک لەو پارانە بەڕێکە هەندێک لەو پارانە بەڕێکە ئەمە مەمنونم من تەنها پرسیارێکم لێ هەیە بە چ شتێکی کادرە حزبەکان بێزارە بە چ شتێکی کادرە حزبەکان بێزارە بەعام نەک بۆ یەکێتی حزبەکە گەنج بە چ شێوازێک کار بکات لە ناو ڕیزەکانی یەکێتی نیشتمانی کوردستان چ لە ناو حزب و چ لە ناو حکومەت
شێوازی کارکردنی چۆن بێ و بەرنامەی چۆن بێ و بە چ شێوەیەک پەرە بەتوانەکانی بدات بۆ ئەوەی بڕواتە پێشەوە. یعنی پرسیارەکەی منەوەیە کە بەڕێز قوباتتاڵەبانی چی ئەکات لەو پۆستە بەرزەیە کە ئاگای لە میلەتەکەی نییە. حەزەکەم زان پاکیزیەوان بۆ هونەر و بۆ لاوان چییە لەم جارەیە پرسیارەوە لێ. سڵاو لە تۆ کە قوبات تاڵەبانی شەکرە پیاوەکەی شاری سلێمانی بۆ شەویستی مامە سۆرانی سیاسەت مەدارێکی زۆر لێزانی زۆر زیرەکتری لە ترامپ و ئاغای ڕوحانی ڕاستداڵێن شەو تابەیانی تێر نابی لە کفتە و بریانی سۆرانی مام ئیسماعیل نێت تی ڤی عارەبانی ئێکسپاس ئەڤیناسۆ و قوبات تاڵەبانی ئەدرۆشێنەوە هەر وەکو ئەڵماس کەس نەڵێ ماستاوە ئەڤیناسۆ پارەی خۆی داوە ئیکاکە قوباری شەرماوە بەڵام قەرز کۆن دەبێ و نافەوتێ هیوادارم بچێتە بواری جێبەجێکردنەوە. دەست خۆش سپاس بۆ هەموو هاونیشتیمانیان. بەس ئەگەر هی مناڵەکە ئامادە بێ یەک تۆز ئەو تۆزە ببینینەوە هەتا وەڵامی پرسیارێگەیاتەوە ئەڵێ چی بۆ گەنج؟ چی بۆ گەنج؟ پرۆژەی بەڕێز پرۆژەی من بۆ گەنج ئەوەی کە ئەمەوێ بێتە دی ئەوەی کە هەوڵی بۆ ئەم ئەوەیە کە ئێمە بازارێکی کارمان هەبێ کە بەهێز بێت کەرتێکی تایبەتمان هەبێ کە بەهێز بێت کە ئەو کەرتی تایبەتە بتوانێ پێشوازی دەو هەموو گەنجانە بکا کە ئەمڕۆ لە زانکۆکانە تەخڕۆژەکەن. زۆر بەداخەوە ئێمە سیستمێکمان هەبووە کە دەیها ساڵ هەروە ڕۆیشتووە لە زانکۆکانمان خەڵک تەخڕۆژەکەن حکوومەتێکی گەورە و گرانیشمان هەبووە کە ئەو هەموو گەنجەی وەرگرتووە و ئیشی داونەتێ وە دوای حکوومەتەکەمان وا گەورە بووە کە ئێستا بۆ هەر ئیشێک ڕنگ بە 4-5-6-7 مۆزەف هەبێ بۆ یەک ئیش بەڵام بم بیرکردنەوەیە بازارمان کوشتووە نەمان هێشتووە مەجارمان نەیاوە کۆمپانیایەک کەرتێکی تایبەتێک سناعەیەک تجارەتێک گەشە بکە بۆیە کە ئێستا دەرگای تاعینات بە شێوێک لە شێوەکان داخراوە گەنجەکان کە ئەمڕۆ تەخڕۆجەکە لە زانکۆکان شوێنێک نییە ئیستیلامیان بکە. هەر لە یەکێک لە تویتەکانی خۆت کە بەڕێزت بۆ ناسرای ئەو ماوەیە تویت دەکەیت و پەیوەندێکی باشت لەگەڵ ئەو کەسانە هەیە کە لەوێ دایانەوێ پێت بگان گفتوگۆ بکەن. یەکێک لە قسەکانی بەڕێزت زۆر دەنگدانەوەی دایە و دوایش ڕوونکردنەوەت لەسرە باسی گەنجت کرد لە پاڵیا گەنج چاوەڕی ئەوە بانەکە حکومە دای بمەزرێنێ من بم لە جیاتی ئەوان دەچم کاری بابڵم لە ڕێستۆرانتەکان کارم دەکرد هەر بۆی ئێمە ئەمڕۆ نەمان کرد بە شاگر کردمان بە شێفێک بەڵام شێفێکی لێ هاتوو زۆر زوو تەواو بۆ هەستمە کرد کاتی پرۆگرامەکە بەشیەوە ناکە خواردنەکەی تەواو بێ. مەبەستم ئەوەیە پێت خۆشە گەنج یاعتیمات نەکاتە سەر تەنها دامەزرانەوە حکوومەت نەیان کوژین هەوڵ بدەین بەهرە و توانەکانیان گەنج خەونی گەورەتر بێ لەوەی کە تاعین بێ لای حکوومەت. منەمەوێت گەنج کە ئەمڕۆ تەخڕۆجەکە لە زانکۆ بیر لەوە بکاتەوە خۆی ببێ بە خاوەن کۆمپانیا خۆی ببێ نەک هەلی کاری بۆ بدۆزرێتەوە خۆی ئیشێ بک کە هەلی کار بۆ خۆی و بۆ خەڵکی تریش بدۆزێتەوە. یعنی منەوێ تموحیان زیاتر بێ لەوەی کە بێنە ناو حکوومەتێکی نەپەرستی مؤسسەیەکی دواکەوتووی تەقلیدی تاقە و توانایان بتوێتەوە لە ناو ئەوەکانیکوەت حکوومەت ئێستا ئێمە ئیش لەسەرەوەکەین حکوومەت بکەین بە مؤسسەیە کە وزەی هەبێ کە بەرهەمی هەبێ کە بە ستایلێکی نوێ حکومڕانی بکەین بەڵام ئەوەی کە کراوە تا ئێستا بەم هەموو ساڵە بمانەوێ بە ساڵێکیان دوان ئەو فەرهەنگی 20 و چەند ساڵی ڕابردووە بگۆڕین ئاسان نییە بۆیە بازارمان ئێستا بەرەو باشیە ڕوا ئیقتصادی کوردستان بەرەو باشیە ڕوا هەندێک ئیجراعات بان کردووە لە حکوومەت کە دەرەنجامەکانی خەریکە ڕەنگەیاتەوە بۆیە ئێستا کە بازار بەرەبەرە گەشە ئەکاتەوە من هیوادارم گەنجەکان بیل لە تموحیان زۆر گەورەتر بێ لەوەی کە بێن لە حکوومەتێک پرسیاری تر ماوە بەڵام من پرسیارەکانی خۆمم تاوا نەکردو ئەم جارە سێ پەرداخ ئاوی لیمۆی ترکە قوبات ئەگەر بەڕێزت وەڵامەکە دامەوە ئەوە منەی خۆمەوە ئەگەر ئێستا کۆنگرەی یەکێتی بکرێت خۆت بۆ پۆستی سکرتێر هەڵدەبژێریت؟ نە یعنی من بیخۆمەوە بەڵێ
پرداخی او پرداخی که قباده پرداخی که با من بین لبروی خوی پرسیاری تری ماوان او کو یعنی یک پرداخ مکرنه یعنی اه او لسر حسابه لسر تو پرداخ ایسا ایسا خمو ایسا خمو ایسا ده معنوی که قبات گو من لدنگی به گرانی من بوله یعن سه پرداخ او خب پرداخ او خمو نه یک سر تی کرد تی گشت یک سر تی گشت نه نه من سپاس با تیم کم دنگی هم خوشه بالام دنگی من زور نه خوشه اگر نه اوان جای تپلگو بوی نه استودیو که چوله به بوی بخواه چند میت ای خوامو هر براستی که خوبات زور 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 ترشه دعای لی بردن لطیمه که یکم نه بیرم سری کسی هم کم نه اکو نه والله چاوشتم لی سور کنوانه بالام براستی بس دو بس که خوبات تو هر تیه که خوب نه نه بس دو بس یعنی براسیت هنم خوار قدرم نزانی زور ترشه یعنی منیش ما بس ما بو یک یک با تو کم تیه کم آویلی ما منیش یک یک کم تره خوام عبد که خوبات کیفی خوات من میده زور سپاس کم چند دستو دلی باشه چی تان کردوا دستکان خوش بیسا خوار نکمان آماده اینجا چیه تین سیروز یکین؟ نازانم تو چی لب کهی؟ این چونه خوین هر آوه بی خوم لطاوه که؟ بود تیه که خمن نبیست خوار نکنی خوی زور جوان رازاوه کرده بو باشا پرسیاری تری هاون اجتماعیان ماوا با اوی درفت بم ایره کوب که اینوانه بله والام یک پرسیارم بروانه و دوی اچینه لای ویتی کوتایی باشا با اوی هاول بدین خوار نکمان پشکش بین خوار نکی یعنی خوش بم تکر على اساس منی شام آدم کردم برای زیک باسی شفافیتی نوتی کرد بله با او خلقی عشق راکن با کرتی اگر والام اکتی فرمو اما راسته نوتو پروسی نوتو چلا درهنانی چلا هناردهی چلا فروشنی ناشفاف بو و کرتک بو که زور گماناوی بو و اما هستاین پار وکو حکومت وکو انجمنی بالای نوتو گاز که بنده جگری سروکی او انجمنه بله زخت من کرد لسروی که بین کمپانیا گورکانی تدقیق وردبینی جیهان بینین اوان بین وردبینی تاوی پروسی نوتو گاز کن لکردستان باشا شلا او کمپانیا کانی که بر همی نوت هینن اوی که هنرده اکره اوی که افروش ره ده هاته که چونیه تاو چی لی اکره قرض چونه دره تاو او پروسی که زور زور لسری باز کراو زور تحلیل لسرا کراو لیلیه کی په و دیار بوله حقیقت من علم پروسه که زور شفاف نبو بله است بم هنگاوی ایما اتوانین بلین پروسه نوت شفافتر لجاران شفافتر لجاران اینجا است امینه تو است منگانه کمپانیای تدقیق خوی بلاوی انا کانا کاتو ایما که حکومت هیچ نیه ایما طرف نماوی نموضوع که کمپانیا که ید اچه کلگه با کلگه اگره عداده کان بینه برآورد یک کالگال او عدادی که در ترکیه هست برآورد یک کالگال او عدادی یعنی پروسه که بکو کمپانی کی زور جوریه نه ناو بانگی خوی تک با نبروی که منی خوشه بی یعنی کسی که تری خوشه بی است امنیت و چون اما در انجامی امکاره اگرین با هاولاتیانی خوان تا کو هاولاتیان اهمیتی ام ایش بزنن اما میکی لوشتنه که حکومت با عام زور باش نیه لی زور باش نیه لو نالیم وصف کردنی خوی پام زور باش نیه ل مارکتینگ زور باش نیه ل راگندنی او کارو چالاکی کنی کدیکا باش دست کنم پیم وای اوی که وقتی خوی این مدت وزارتی نود ل جان تاکی دکتر آشتیایه سپاس بخوا وزارت که من ل جان تاکی هنای داره تسلیمی کمپانی کی گوری تدقیق من کردو است وزارت که خلق دتوانه خلق اتوانه با شفافی هموش تک ببینه باشم بینران خوش ایز برس قوات طالبانی بم دعیانا لسر تویت کردن دنگوی کی درست کردو اوانا هموی برس نینوسی یا استافه کتیه نه نه خوام اینوسم لیتا ناشرمو اوی فیسبوک وشتکان هنده لستافه کم اینوسن درسته بلام تویتره که هی خوما هی خواتا هر خوما اینوسم اوانه این انزانی و لوی چی دا گزارت اما راپورت که کرد من ل تویتری برای زیانه و آماده کردو فرمون با پیکه و ببین تویتر زور گرمو گره و لتویت و ریتویت نکوید خلقی که زور پرسیاری لیه کن اویج والام داتوا هنده جار در دادلو هنده جار قصه و نکته خوشو هنده جاری دیکش سردکیشت با رخنه تند رنگ قوبه طالبانی است اکتیفترین کارکتری کرد بید لتویتر با
بلان بوچی تویتر اویان خوی لری تویتک دا ولامی داوت و اوتویتی لبر اوی تویتر دریج دادری قبول ناکاتو زود بید بگیتا پوینتکا ام گر مگوری قوبا طالبانی بزرگ لفانکانی مایی دست خوشیا بلام کمیشنین اوانی پیانوایا با بانگشی حل بجردنا بطیبتی که هر دو منگی که اوها چالاکانه دستی داوتی آمان جهرچیک بید بگران بناو تویتکان دا قصو حلویستی زور پیکنین آمیز برچاو دکن کند جار بدورنیه لپلاری سیاسی یکی گلفانکانی قوبا طالبانی بای نوسی و هولیر با چی زور گرمه قوبا طالبانیش با گلتا و خطاکی خستوت استوی پارتی و نوسی بیتی خطای پارتیه که تکیش پرسیاریان لیکردو که آیا گشبین باوی حلب جارده انگلتر جامی جهانی بباتا و نوسی بیتی چنده ریتی دا چید حزبی کومونیست دا دهوک لپارتی بباتا و با انگلتراش هر اونده پرسیاری هوادارکانی هندک جار سریان کشاو با بابتی زور تایبتی و پرسیاری اویان لیکرد و آخو با تمانی سر و رشی بایخ بکاتو رشی بکاتو اویش لولام داد جایتی خوی با بایخ در بریوا لوا چیت همو کاتب تالکانی خوبا تالبانی با تویتر برواد چون که کاتگریان پرسی و لکاتی بطال دا خریکی چیا؟ لگل دانانی ایموژی پیکنین دا نوسیوتی که خریکی تویتر اوانده تویت کردوا فانکانی لسر امش قصه خوشیان درست کردوا یک یک بوی نوسی و بپلا خوبا طالبانی با تویتر و سرقال و خلقیش موچه نیا اویش لولام دا تنیا نوسیویتی هی زور زن هنده جاری تر لولامکان دا درد دل و رخنکانی خوی بشاراوی خستوتر رو کات یک یک بوی نوسی و اگر لشوینی او بوایا کردستانی دا کرده بروکسل خوبا طالبانی لولام دا نوسیویتی مبالغه مکه بروجک فرعون و مرعون کان توی اندخوارد لناو همو ام تویت و ری تویتانش اوی ایشگر دنگی دایا او پیام قوبا طالبانی بو کنوسی بوی اگر خویند کار بوایا ایشه که دوزیا و که لبواری خوی نبوایا و کار کردن لچش خانه و دوکان و مولکان اوانه رخنهان لقوبا طالبانی دا گرد دیانود خوی وک اوان ناجی بوی واقسا اکاد تناند یک یک بوی نوسی و بله وک برزد نین های لایف جیابین فرمو برو قاب شو اویش بوی نوسی و اگر ظروف پیویستی کر قاب شواد بشان ازیه و دی شواد دست خوش خوی براسی اما که ام پروگرام شمان آماده کرد هیچ کم لطیمه که پیان نوتین او راپورتانی که آماده کروا لسر چیه چونه که چون قصه کردوا دل فراوانی بر پرسکانی ام دبید با راده به که قبول که هم رخنی لی بگیره هم پیشنیاری با بکره همیش لگل خلق لانی کم لرگی تو را کمالایت یکن و پیوندی که تونو طول ببستید با اوی آگای لوان بید دزانید لهر کور کبونه و که تایبت با هر بوارک دزانه کشو در دبلکانی هر چی نو تویجک چونه چیه دستکانت خوش بکا خوبت شتکت هی با فانکانی خود لتویتر و او اوانه هاوریتن هاوالتن سپاس هنکم سلاومه بویان داوی لبرنی هنکم لیکم چکن فتره یک زور با تویتر وشتی و مشغول نبومه با ایشو کارو سردانو شالک یکانی ترم سرقال بومه بویا بریارم داو لحفته که یک روز یک ساعت ترخان کم با تویت کن هشتگ کم درس کردوه هشتگ کش askqaq یعنی پرسیارک لکیوب که او که تا اگر با هشتگ پرسیارم آرست بکن من دو ساعتی که با خوم دانه و دو هفته هولیم به پیتوانای خوم ولامی پرسیار کانتان بدم او سپاس تان کم با تبینی کانتان دست خوش تاکوبات اما تیجه که اینا یعنی جیوازیش کردوزا والا یکی کم برای ترنازم هر کامی که هم به خواه کامی رو پیشانم بن خاردن به دستی جی گری سرو که حکومه دقوم والا دست خوش والا دست خوش اما یعنی تیجه که یک والا خوش بو به ایوانا خوش دوائی لبرنکم زور دوائی لبرنکم دستکان خوش بو عفیت رو به اوه شرمان نه؟ اما این بود توی والا تیمه که بخصوره نگر دعوتی هنه که آوازو نه این هر بشی که خوب است؟ بس ما بزم کسی پروگرامه کمان برای کتایی شه؟ وانیم؟